ئینجا ئازیزان دوای ئەوەی لە باخچەکە هاتمە دەرەوە، پێم خۆشە سەردانی خانمی ئەو ماڵەش بکەم، گفتوگۆیان لەگەڵ بکەم، بیان دوێنم، قسەیان لەگەڵ بکەم، بزانم ئەوان ڕۆژانە چ دەکەن، بە چیەوە خەریکن. کوی کوڕە جوان، هی ئەو مارەی؟ دە باشە، میوانی ڕادەگرن؟ بەڵێ. ساعب بڵێ و ساعب فەرموو بیاخوا. سلام علیکم. باشن ئەحواڵتان کوا؟ ئەی مهاباد خان ئەوە خۆت جوان کردیە. مهاباد خان لەوێ لەولا قسەی لە بۆمان نەدەکرد، دەگۆ خۆم نەگۆڕیا. وەڵای کە مهاباد خان بە جلکەکەی کەش زۆر جوان بوو. جوان نەبوو جلکەکەی. وەڵای زۆر جوان بوو. ناوی بەڕێزت؟ پەخشان. پەخشان خان دەبا دانیشین. دانیشە تخوا بام بێمە بەینتان کو دەبی ئەوها. ئێ بزانم کوونە ئەحواڵتان کوا؟ باش وەڵای باشین، سەلامەت بی، سوپاس. تەندروستیت باشە؟ باشین، مەمنون، سوپاس. سەلامەت. دەمێ بزانم ڕۆژانە چ دەکەی، بە چیەوە خەریکی؟ وەڵا هیچ دەکەین، وەڵا بە ئیشی ماری خەریکین و مار و مێوان و ئەوەن زۆرە. باشە لە هیرانن مێوانتان زۆر نایەتن؟ هەر زۆر بێ حەد. ڕاستە ئەنگۆ هیلاک دەبن، ماندی دەبن، بەس وەڵای زۆر زۆر خۆشە خزمەکت ئەوها لە دوور هەبیتن بێی سەردانی بکەی، ئەوجا خاستەن وەختی هەنار و ئەها وەختی شتی خۆش، پایزە برا، پایزە برا ها. نەوسوشت زۆرە بی ئەو دەمای ئەدی ئەدی. بە دایمی میوانن هەنە، بە دایمی هاوین و زستان و. سەیر و خۆشناوتی و ئەوانە عادەتیانە زۆر بە مێوانە. هەموو دەمەچی، هەموو دەمەچی میوانن هەنە. ئەنگۆش ناسنە مێوانداری زۆر؟ وەڵاهی کەم. ئەنگۆ خۆشناون ونیا؟ هەر ئەو مەنتیقانە نێ. خۆشناو ئەتوش خۆشناوی؟ خۆشناوی ئەسلی بە. خوا بەڕاستی بەخوا هەر وچی ئەتوم دیت دەبابم زانی بە تو قسە دۆندە خۆش بوو. مەهاباد خان بزانم چ دەکەی بە چیەوە خەریکی؟ ڕۆژە بە باخچە و بە ماری و بە میوانان و بە پیرەمێردی و. باخچەتان نییە؟ بە دکو هیچمان باخچەمان هەیە. پیرەمێردت لە چێیە؟ پیرەمێردم لە دوکانەیە. ئەجە پیرەمێردت ئەمەی ڕەوانی ئەو لای کرد. نابێت تۆ زەلە حەقی دێ مادەمێ. قوڕی بە سەری. یان دەبی دانیشە سوڵعتان لە بەینی بکەن. نا نا سوڵحێ ناکەم، خۆشم دەوێ عیفت نەکرد. وەڵا دەزانم بەخوای. زەرجیم لەو. تخوا بەڕاستی. لۆ پێ دەکەنی ئەوە. شێ بە مهاباد مهاباد دایم ئەو سوعبەتاناکە لەگە مێردەکەی دایم ئەو هەنە. گەلەک خۆشە. جەو پیاوەکەی لێرە باخراتریش کرد. وەڵای دایم شت پێکۆینە. ئەسەمامە بڕۆ دەرێ. ئەتو لۆ ها عەداوەتی لەگەر کاک مامەندی. بڕۆ دەرێ. کاک مامەد وەڵا وەرە کنەمە بزانم چ مشکلەتان هەیە. چ مشکلەتان هەیە؟ حەڵە مامە زەرجیمەیە و حەیفت نەکرد، بەخوا مشکلەمان نیە، بەس لە خۆشەویستی پێرێم. دەزانم ئەمە لە کنەوێ بووین چاومان خوارد، گۆتی وەر بچینە ناو ڕەزی، دوای مێردی مەهاباد خان هەموو شتەکان یەکتری گرتەوە. ئارێ وەڵا یاخوا بەخێر بەسەر چاوان. برێ برێ جانەکەم. هەندە قسەی خۆشمان لە بۆ قسەی خۆشی چ؟ خۆشم لە بۆ باس بەسەرهات، بەسەرهاتی چ بگێڕم وەڵا بەس خەم و خەفەت ئەگەر. تخوا بە گەرا کە بەرات بەسەرهات ئەجا شتەکەی دەرێ ئەوانە دایم ڕوویان زۆر زۆر خۆشە، خەمی گەلە گەورەیان هەیە. وەڵای خەمم نییە لە خوای بە زیاد بی. خوای بە زیاد. خوای بە زیاد بی هەرچی خەمە نیتم. نزانم خەم چشن. نا بەخوای نزانم خەم. قسەکەی من سەرە 100% ئەوە بووە. نا نا بەس خەم شتم نییە وەڵا نم یا ڕەبی هەر دڵخۆش بی مابا. پیرەمێردە گەلەک باشە لە خوای بە زیاد وەلۆ ڕاوەستەیە لەبەرن و. لە خزمەتە تو ڕاوەستایە، ئەتو گلەیت نەبی و مشکلەت نەبی و. خەتای من دەبی خەتای نییە. مێردی تو چ ئیش دەکا؟ وەڵا لە دوکانێ و دەوامی هەیە و. دوکانێ ئەدی مێردی تو؟ وەڵاهی ئی من بە خۆمان بەنزخانەی هەیە لێرە و پێشمەرگەش. دە یاڕەبی لەشتان ساغ بیتن. ئەدی لۆ تازە لەولای تەهدیدی مێردەکەت دەکرد ئەتۆ؟ نا گۆتم لۆ بەخۆی نەهاتی ئەمن ئەها گۆتم لۆ بەخۆی نەهاتی ئەنگۆی ناردیە بەخۆش نەهاتی تا یەکرا قسەی بکەین. ئەخر ئەمە گۆتمان هەتا زوو با بچینە ناو باخچەکەی دوای دەچین بە ئیستراحەت لەگەل وی دادەنیشین لەگەل قسەی خۆش دەکەین. ئەوەندەش وێ ڕاستەکەی وێ ڕاستەکەی. ئەها تۆ هەر ئەمەت دەرکرد بەخوا. نا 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 عیفت نەکرد ئەمن میوان لەسەر چای خۆ دانێم ئەم دایم دەرکەم لەسەر پشتێ باشە خواردنە کوردیەکان زوو زوو دروست دەکەن؟ ئێستاش هەر دروست دەکەم. چ مەسەلەن چ شتێک؟ هەموو شتێکی دروست دەکەم. مندارەکانیش دەخۆن؟ نا وەڵا مندارەکان بخۆ نزانی مندار ئێستا قەرپن ناخۆن. ئەوە لۆ ئەوهایە مندار ئێستا لۆ ئەو مشتەچی ناخوا؟ لۆ خۆ لۆ پیرەمێرد دروست دەکەم با مندار نەخۆن. دە ئەخە دەبی دەبتە دوو شیوە چ دەبی لۆوانیش عازرەکەم لۆوانیش عازرەکەم. باشە ئەوڕۆ چت لێ نابوو؟ وەڵا ئەوڕۆ چم لێ نابوو بریانیم لێ نابوو. خوا بەڕاستی. دۆرمەی سپیم لێ نابوو. ئەی ماشەڵڵا مایە؟ ئەتکو مایە ماستاوم کردبوو. مارتان لە چێیە؟ وەڵا مارمان لە بەرامبەری کۆمیتە لە سەر. ئەرێ وەڵا بڕەک دوورە لێرە نەمان. ئەو دوور ئەگە دوور بە دەنە دەچوین هەندەکمان دەخوارد. خەی سیارێ چنە خۆ. ئێستا نا بزانم چونی ڕوان چ لێ ناوە. وەڵاهی ئەمیش نۆکاوە برنج. ئەی یاڕەبی دەستان خۆش بی قەربان. ئەگەر هەتا لەو بینم. دەستان خۆش بی یاخوا وەڵای دۆرمەی سپی گەلە خۆشە بەس دەرێ مارم دوورە ها یانی مێنەوە مارێ. نا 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 لەسەر چاوی خۆدام ئێستاش هەموویشی خۆ تەواو کەن ئێوارێ وەرن نانی خۆ بخۆن بە جوانی ئەجە وەرنەوە بڕۆنەوە. وەڵاهی بەخوای. وازانم دێتان ڕادەبینە. خەرچی خۆشناوەتی و لای سەروانم بەڕاستی ئەو جە خانەدانن میوان دۆست ناوە وەڵا ژن ژن بینابی لە شی و نانی بترسێ نان حازرکردن چی لێ بترسێ؟ هیچ وەڵا. بخۆ نەما لە مامۆستایەکان نەترسێن دکتۆرەکان نەترسێن. بۆ خۆی مامۆستاش گەلە گوناحن ماندینە باس دەمیان نەکەین ونیە تخوا بەخۆی مامۆستاش گوناح سوێرە دەڕوا ئەرێ سەم بە نادری وەدەری. ئەخ چ بکەم بۆچی پشتت گرتن ناچار بووم. نا بەڕاستی یانی سبەینێ دەڕۆن نیڕوانێ دێنەوە دەی بە سەریعی نانی عازر بکەن. ئیشەکەیان وێ ئێستا ئیشی مە ئەو هەیە دەبێ ئیشی خۆمان بکەین ئیشی وان ئەوێ دەبێ ئیشی هەر کەس بە ئیشی خۆی جوانە بەڕاستی. ئێستا ئی تو ئی ئەو ئیشەکە دەبێ تو ئەو ئیشەی بکەی. تەماشا هیچ ئیشەکیش بێ ماندی بوون نیە هیچ ئیشە. نا ئیشی بێ ماندی بوون نیە. کابرا دەرێ ژنی مارێ مەخە ژنی مارێ ئەتوو وەرە ئیشەکانی بژمێرە. ئەرێ وەڵا. دخمن غەریبێ بەخۆی ڕاست دەکەی وێ. ئەرێ وەڵا. پەخشان لۆ چ قسان ناکەیت تو. وەڵا چ بلێم جێم لەنگۆ ڕاگرتێ مەهاباد. فەقیرەی. دەستەکانتان خۆش بی زۆر زۆر سوپاستان دەکەم زۆر زۆر خۆشحاڵم زۆر گەورەتان کردم مەهاباد خان گەلەک مەمنون دەست خۆش بی پەخشان خان زۆر سوپاستان دەکەم ئەها ئەو جلکەشی ما مەهاباد خان ئەوەندە تێکەرە ئەوەندە ئەوەی خۆشە شتی خۆی پیا دەکا لە هەموو جێیەکی بیاخم جێبیتەوە ئەو ئابی باشە ها. ئادی وت مۆن و مرت لۆ چ باشە ئێستا مۆن و مرت والله قسەکە نا نا مۆن و مرت نەبی باشە دادی دەستان خۆش بی زۆر زۆر سوپاس زۆر خۆشحاڵ بووم.